بەڵێ لەگەڵتان بەردەوامە بین. لانە هەندێک جار بینیومانە بەداخەوە کەسێک لەسەر جادە تووشی گەشکە بووە، لە پڕا بارودۆخی تەندروستی تێک چووە، خوا نەخواستە لە ماڵەوە ئەبینیت کەسێک لە ئەندامانی خێزان تووشی سووتان بووبێت، لە پڕا شتێک پەڕیبێتە قوڕگی بە تایبەت لە مناڵە، ئیتر لەو کاتانەیا دنیامان لێ دێتە یەک نازانین چی بکەین دەستمان دێ بە یەکا. یان لە پێوەدانی مار و دووپشک و ئەوانەشە. ئەوە هەر هیچ. لە مار و دووپشکا زۆر جار بینیومانە بۆ نمونە کەسێک شوێنەکەی ئەبەستێ بە توونی و ئەڵێ. یان بریناری ئەکا ئەڵێ بۆی کە ژەهرەکە بێتە دەرەوە یان خوا نەخواستە لەسەر جادەیە کەسێک ڕووداوەکە بۆی ڕووداوە خەڵک دەوری لێ ئەیەن قەرەباڵغی ئەکەن ئەبینیت کەسەکە بە زۆر هەناسە ئەیا ئەمەنەی تر لەبەر ئەو قەرەباڵغیە هەناسەدانەکەی گرفتی بۆ دروست ئەبێ خۆی شێوازی دروستی ئەوەی کە لەم کاتەیا یارمەتی ئەو کەسانە بەی کە ڕووداوێکی لە پڕیان بۆ ڕووداوە زۆر زۆر گرنگە چون کاتە ئاڵتونیەکانە ئەسڵەن هەر ئەوەی کە تۆ دەست بەریت کەسەکە بەرز کەیتەوە زۆر جار گرنگە شێوازی ڕەنگە خۆی کێشەی نەبووبێ بەڵام بەو شێوازە ناتەندروستەی تۆ کە هەڵیەگری کێشەی بۆ دروست کەی بۆیە زۆر گرنگە کە زانیاریمان هەبێ لەسەر فریاگوزاریە سەرەتایەکان. بێگومان بۆ کەسێک ئەگەر خوا نەخواستە تووشی ڕووداوی هاتووچوو بێت لەم کاتانەیا زۆر گرنگە کە بزانین چۆن ئەبێ یارمەتی بەین. هەر بۆیە بۆی کە لەسەر ئەم فریاگوزاریە خێرانە زانیاری دروست وەرگرین، شێوازە دروستەکە بزانین چیە، ڕێنماییە دروستە زانستیەکان چیە، با بڕۆینە لای میوانی بەڕێزی بەرنامەکەمان بەڕێز مامۆستا سیروان حەمە باقی مامۆستای زانکۆ و ماستەر لە پەرستاری. سڵاو لە بەڕێزت زۆر زۆر بەخێر بێیت مامۆستا سیروان. سڵاو لە بینەرانی ئازیز سوپاستان ئەکەم. سوپاس بۆ بەرنامەکەتان. سپاس بۆ بەڕێزت. ئەزانن ئەم فریاگوزاریە سەرەتاییانە بە پێی ڕووداوەکە جیاوازە وایە؟ بەڵێ. جا گە بەڕێزت پێمان بڵێی ڕێنمایە گشتیەکان چیە لەسەر ئەمە؟ خۆی باشی فریاگوزاری سەرەتایی لەوایە هەموو کەسێک لە هەموو شوێنێک هەموو کاتێک ئەتوانێ ئەنجامی بات و گرنگیشە تۆ کەسێک ژیانی یەکەم گرنگی ژیانی کەسێک ئەپارێزیت بە فریاگوزارێکی سەرەتایی تۆ توانی ژیانی کەسێک لە مردن بپارێزی لە حاڵەتێکی کە توانی بارودۆخەکەی جێگیر کەی جەنابتان ئاماژەتان بە کۆمەڵێ بارودۆخ کرد بۆ نمونە لە برینداریە تۆ بە وەستانی برینەکە بە پەستان لە شوێنی برینەکە تۆ ئەتوانی کەسەکە ژیانی زیاتری پێ بەیت، بارودۆخەکەی باشتر کەی، بە جێگیرکردنی ئازارەکەی کەم کەیتەوە. یاخود کەسێک کە شتێکی لە قوڕگ گیرە بێت، ئەگەر فریاگوزاری سەرەتایی بۆ بکەی ژیانی پارێزراوە. واتە تۆ ژیانی کەسێکت پاراست بەبێ ئەوەی پێویستت بە نەخۆشخانەش بێت. لە هەمان کاتا هاوکاری نەخۆشخانەکانی، چۆن؟ حاڵەتەکەی جێگیرەکەیت. Golden time، سەعاتی یەکەم، کاتی یەکەم و زێڕینە. لەو کاتە بەو هاوکاری تۆ کە ئەیکەیت ئەتوانی کەسەکە ژیانی پارێزراو بی و بارودۆخەکەی جێگیر کەی تێچووی کەمترە بێ لەسەر نەخۆشخانەکان و بە تێچووی کەمترە بێ لەسەر لەشی خۆی و زیان پێگەیاندنیشی. زۆر باشە کەواتە کاک سیروان هەموو کەسێک ئەتوانێت فریاگوزاری سەرەتایی ئەنجام بات بۆ کەسێک کە تووشی ڕووداوێک بوو یاخود هەر بابەتێک گەر بارودۆخێکی ناهەمواری بەسەرا هاتبێ یاخود نەخێر فریاگوزاری سەرەتایی بە شێوازێکی ئەکادیمی بۆی بخوێنرێ ئەمەیان چۆنە؟ هەموو کەسێک بەڵام ئەبێ خوێندبێتی. مەبەستمان لە هەموو کەسێک خۆی ئەبێ وشیاری مان وا لێ بکەین هەموو کەسێک بتوانێ بیکات چونکە ئەگەر ئێمە ئەگەر دیقەت بەین ئەو حاڵەتانەی ڕۆیەن هەمووشیان چاوەڕوان نەکراون لە شوێنێکان کە تیمەکانی لێ نیە تۆ ناتوانێت تیم بۆ هەموو شوێنەکان دانێ بۆیە پێویستە هەر یەک لە ئێمە زانیاریمان هەبێ ڕۆشنبیریمان هەبێت بتوانین فریاگوزاری بکەین. جەنابتان لە ماڵەوە من هەر یەک لە ئێمە بۆیە هەموو کەس ئەتوانێ بەڵام ئەبێ شارەزای هەبێ مانای ئەوە نا هەموو کەسێک دەستی باتێ بەبێ هیچ ڕێنمایە نا ئەمە غەڵەتە و بارودۆخە خراپتر ئەکات. باشە ئینجا ئێستا با هەندێک لە حاڵەتەکان باس کەین کە ڕەنگە زۆر کات ڕووبەڕووی بینەوە بۆ نموونە ئەگەر منداڵێک وەرگرین مناڵێک شتێکی خواردووە شتێک کەوت لە قوڕگی گیراوە فریاگوزاری سەرەتایی بۆ ئەو مناڵە چیە بۆ ئەوی کە ئەو شتەی لە قوڕگی گیراوە بهێنیتە دەرەوە؟ خۆی بۆ قوڕگیران چ بۆ مناڵ چ بۆ گەورە کۆمەڵێک گنمان هەیە بۆ مناڵ باشتر وایە بیەی بەسەر دەستت ئەگەر مناڵەکە وەنچە بیخەیتە سەر دەستت پێنج جار لە پشتی لە ناو شانی ئەیت بەڵام وەڵە پێنج زلە وەک تۆن نا بەڵام ئەگەر بۆ کەسێکی گەورە بێت زۆر بەتونی و بێرە دەستت بە شێوەیەک بۆ سەرەوە یانی مەساجی پشتێکەی لە ناو شانیەوە بۆ خوار بۆ سەرەوە بە هەموو هێزێک پێنج جار دووبارەی ئەکەیتەوە بە بێ وەستان یانی ئەگەر هەرچەند ئەمە وەڵە نیو بەشەرێکە ئەگەر بێن لێرە بەتونی کەسەکە بتوانین بەو شێوازە بیخێن بینە بەتونی بە زۆر بەتونتر لەوەی کە من پیاکێشم پێنج جار بە بەردەوامی ناوەستی جارێک بۆسی تا بزانی چێ ئەگەر بینیت شتەکەی هێنایە دەرەوە ئەوە تۆ سەرکەوتوو بووی. هەر بە هەمان شێوە بۆ کەسێکی پێگەشتوو ئەتوانین چۆن بکەین بە پێوە بۆستێت بە پێوە بۆستێت. قاچ ئەخەیتە نێوان هەردوو قاچی لە خوار ناوکیوە بەم شێوازە ئەگری پێنج جار بۆ سەرەوە بە هەمان شێوە هاوکاری ئەکەی بۆ ئەوەی دەستێک بەم شێوازە بەشی خوار ناوکەوە و بە پەستانێکی زۆر تەبعەن لە پشتەوە وەستاوی بۆ سەرەوە پێنج جار دووبارە ئەمەیان بۆ کەسی پێگەشتوو بۆ مناڵ نابێ ئەگەر مناڵ بوو دیسانەوە ئەتوانی بیخەیتەوە سەر دەستت بەم شێوازەیان. من بینیومە مناڵ هەندێک جار قاچیان گرتووە سەروخواریان کردووە. مناڵێکی مناڵێک کەمتر با بڵێن لە یەک ساڵ ئەتوانی موهیم گرنگیەکەی لە چیایە ڕێڕەوی بەشی سەرەوەی جسمی ئەو بۆ خوارەوە بێ بۆیە تۆ کە پەستانێ لە پشتەوە ئەکەیت ئەو شتەی لە بۆری هەناسایە بێتە دەرەوە. ئەمە هەتا چەند خولەک تۆ ئەتوانی ئەم ئیشەی بۆ بکەی تا چەنێک چاوەڕێکەی هەر لەمە بۆ نمونە بۆی دووبارە کەیتەوە هەتا چەنێک بۆستی ئینجا بیگەینتە نەخۆشخانە. ئێمە چەند حاڵەتێکمان هەیە لە گیران ئەگەر کەسەکە خۆی توانی بکۆکێت وازی لێنین بکۆکێت یانی کەسێکە ئێستا من لە بەرنامەکەیام شتێکە پەڕێ لە قوڕگم شتێک ئەخۆیت ئەپەر هەتاکو توانی کەسەکە بکۆکێت تۆ هیچ ناکەیت تەنیا هاوکاریەکەیت نەژڵەشێیت با بکۆکێت ئەگەر توانای کۆکە و قسەی نەما ئەوە حاڵەتەکەی بەرەو حاڵەتێکی با بڵێن قورس ئەچێت کە توانا و کۆکە و قسەی نەما ئەو کات تۆ بەو شێوازە هاوکاری ئەکەیت پێنج جار بە پێنج جار دووبارەی ئەکەیتەوە هەتاکو ئەو کاتەی شتەکە فڕیاتە دەرەوە بە هەمان شێوە بۆ مناڵش وەک وتم ئەیخەیتە سەر دەست مناڵ بچووکترە بەو شێوازە ئەی بە پشتیا یاخود ڕووی لە خۆتە بێ و سەرسەنگی بۆ ئەشێلی بۆ ئەوەی شتەکە پڕ باتە دەرەوە و بۆری هەوای بکرێتەوە. باش ئەمە بۆ ئەو کاتەیە کە شتێک لە قوڕگا لە بۆری هەناسەیا گیری کردبێ. جا ئەگەر بێینە سەر حاڵەتێکی تر هەندێک جار برینداری یان سووتان ڕوو ئەیا. بەڵێ بۆ سووتاوی ئەویش سێ پلەمان هەیە لە سووتاوی پلەی یەک و پلەی دوو ئاسانترن. کە با بڵێن بەشی یاخود سوور بوونەوە یاخود ئەوەی کە بڵق ئەکات بەشی سەرەوەی پێست ئەسووتێت بۆم حاڵەتانە 10 بۆ 20 دەقە با لەبەر ئاوێکی فێنکا بێ ئاوی بەلوعە 10 دەقە بۆ هەتا 20 دەقە لەبەر ئاوێکی بەلوعا بێ هەموو خشڵ و سەعات و جل و بەرگێک لە شوێنی سووتاوێکە نزیکە لای بەرە. یاخود جلێکە بۆ نمونە لەوانەیە تەسک بێ پێویستە کە لای بەریت و ئەو خشڵ و شتانە بۆ نمونە ئەڵقەیەکە لای بەرە چونکە لەوانەیە ئەو شوێنە باوسێ دوایی کێشەی بۆ دروست کە ئەو بەشە خوێنی بۆ نەچێت باشترین چارەسەریش بۆ حاڵەتەکان وەک وتم حاڵەتی سوک 10 دەقە بۆ 20 دەقە زۆر زۆر باشە بەڵام نابێ سەوەڵ ئەبێ ئاوێکی فێنکی بەلوعە باشترە نابێ بە هیچ جۆرێ سەوەڵ بەکار بێنێ مەعجونی دان و هەویر و ئەو شتانەش زیان بەخشە بە هیچ جۆرێک ئەوانە ڕێگە پێدراو نیە باشترین شت ئاوە و ئەتوانێت لە پلەی یەک و دوا زۆر زۆر هاوکاری ئەو بەشە سوتاوێ بێت تا خود ئەگەینێتە نەخۆشخانە. باشە مامۆستا سیروان لە کاتی بوونی برینی قوڵ و خوێنبەربوونی بەردەوام یاخود نەزیفە باشترین ڕێگا چیە بۆ ئەوی کە تۆ یارمەتی ئەو کەسە بەی هەتاوەکو تیمێکی فریاگوزاری ئەگەنە سەر کەسەکە؟ لە برینە باشترین شت ئەوەیە تۆ ئەو شوێنەی کە بریندارێکە بووە بۆ نموونە ئەگەر قۆڵێک بێت پەستانی ڕاستەوخۆ لە شوێنی بە پەڕۆیەکی پاک دیسانەوە ئەوش ئەگەر توانیت ئەو مەسافە و ئەو جل و شتە لابەرە لەو شوێنە پەستانێک لە شوێنی برینەکە خۆ ئەگەر هەستت کرد ئەم برینە بۆتە هۆی شکاویش جێگیرکردنی بەشەکە ئەگەر بە هەر پارچەیەکی ڕێک بێ بە پارچەیەک ڕاستەیەک بێ بە شتێک جێگیرکردنی بۆ ئەوەی ئەو شوێنە نەجوڵێ و باشترە ئەگەر توانیت بەرزتر بێت لە ئاستی دڵ بۆی خوێنی زیاتر بۆ نوێ کەسەکە خوێنی زیاتر لە دەست نایە. بەرزتر بێ لە ئاستی؟ لە ئاستی دڵ بەڵێ بۆی سوڕی خوێن تیا چالاک بێت و و خوێن تیا کۆ نەبێتەوە ئەگەر بۆ نمونە ئێمە نمونە بکەین لێرە لەم شوێنە بە پەستانێک بە پارچە پەڕۆیەکی پاک بە شتێک بیپێچین توند لەسەری بێت بەڵام بە شێوەیەک نەبێ ئەم پەنجانە شین بنەوە. وە باشتر وایە بەرزیش بکرێتەوە ئەگەر ئێرەی زیانی پێ نەکەوتبوو ئەتوانی تۆ ئاواشی لێ بکەیت. ئەمە بۆ دەست بەڵام بۆ نمونە هەنێک جار قاچە. قاچیش بێ بەهەمان شێوە قاچیش بۆ نمونە ئەگەر سەر ڕان بێت قۆڵە بەهەمان شێوە تۆ پەستان ئەخەیتە سەری ئەیپێچیت و ئەم قاچە بە دارێک بە شتێک بە ڕێکی ئەگەر هەستت کرد گومانی شکاویت هەبوو لەوانەیە کەسەکە لە کەوتنە خوارەوەیەک توش بووبێ بەڵام ئەگەر چەقۆ بوو ئەگەر شتێک پیا چوو بوو هەر شتێکی تیژ. خاتوونەکان ئا ئەمە بۆیان ڕوو ئەیا. ئەو کات هەوڵ مەیە ئەو شتە لابەریت. یانی چی بکەن؟ چەقۆکە لا نابەی بە نموونە ئەگەر چەقۆیە یا پارچە شیشە شتێکی تیایە با هەر تیایە بێ دەوری ئەو چەقۆیە دەوری ئەو پارچە با بڵێن هەر شتێک بێت بە گۆز یاخود بە قوماشێکی پاک بیخە سەری پاشان دەوری چەقۆکە بە چەقۆکەوە جێگیری بکە واتە چەقۆکەی لە ناوایە. ئەخە زۆر جار چەقۆکە دەردێت. ئەگەر دەربێت کێشە نیە بەس ئەگەر دەرنەهات ئێمە حاڵەتیشمان هەیە تۆ شتێکە چەقۆیەکە شیشێکە ڕۆشۆتە ناوە پێویست ناکات تۆ دەری کەیتەوە. لەوە چێ وەزعت یەک چێ ئەو چەقۆی لە ناو دەستا بێ کاک سیروان وەنیە؟ نا نا من لە نەخۆشخانە هەمانە چەقۆ هەبوو جاری وایە بەداخەوە لە سەوڵ شکاندا زۆربەی کاتەوە دروستە بێ. کاتێک کە با تۆ بۆ بەلاتەوە یەعنی بۆچی بەلاتانەوە باشترە کە ئەو چەقۆیە یاخۆ شیشە بمێنێتەوە هەتا ئەگاتە نەخۆشخانە بۆچی لە کاتی دەرهێنانا. دەرکردنەوەشی ئەکرێ زیان بە دەمارەکان بگەینێ ئەکرێ زیان بە ماسولکان بگەینێ ئەکرێ زیان بە چونکە بە ناشارەزایی دەرەکرێتەوە لە نەخۆشان تۆ موهیم ئەوەیە خوێن بەربوونەکە بۆسێنیت حاڵەتی کەسەکە بۆسێنیت ئەوجا لە نەخۆشخانە لە پاش ئەشیعە و ین دەرئەکەوێ بزانین چیەتی و ئەتوانرێ چی بۆ بکرێ. باشە وتت هەوڵ بدرێت وا بکرێت کە کەسەکە خوێن لە دەست نەیا. بەڵێ. زۆر جار هەیە لە لای خۆمان هەنە ڕێکاری کوردەواریمان هەیە ئەیگرنە بەر بۆی کە خوێنەکە بوەستێنن. من بینیومە زەردەچەوەیان پیا کردووە تەنانەت. ئا ئەم ڕێکارانە مانای نا ئەو ڕێکارانە باش نین و بە عەکسەوە دوایی بۆ چاکبوونەوەی تاخیری ئەکات. لە سووتاویش وەک چۆن ئاماژەم پێکا بۆ نموونە مەعجونێکی دان یاخۆ شتێکی کە لێدەن ئەگەر برینەکە خۆی سێ ڕۆژی بێ بۆ چاکبوونەوە دوایی پێویستی بە هەفتەیەکە بێت. باشە بەستنەکە چۆن بش چون هەنێک جار خوێنەکە ناوەستێ بەتایبەت کەسی مامانە ئاسپرین خوێنەکە بەس بە بە پەستان ئەو بەس بە پەستان ئەوەستێت بۆ نموونە ئەگەر تۆ بە پارچە پەڕۆیەک بەستت هێشتا خوێن هات ئەو پەڕۆیە ناکەیتەوە پارچەیەک کەی پەڕۆی کە ئەخەیتە سەری و بە پەڕۆیەکە تون ئەیپێچیت ئەگەر شوێنێک بوو توانیت هەتا ئەتوانی پەستان بە دەستیش بکەیت تا شوێنێک گەیتە نەخۆشخانە لەوانەیە بەری خوێنبەربوونێک کەوتبێ خوێنبەربوونێکی زۆر بێ بەڵام گرنگە لە برینداربوونا خوێنبەربوونەکە بوەستێنێ چونکە ڕاستەوخۆ پەیوەندی بە ژیانی کەسەکەوە هەیە. باشە مامۆستا سیروان تر مار و دووپشک و ئەم بابەتانەش هەیە کە بە خەڵکانێک هەوایەت سەرەتاترین فریاگوزاری سەرەتایی چیە کە کەسێک ماریان دووپشک پێوی بات ئەبێ چی بکرێت زۆر شت هەیە لەناو هاوڵاتیانی خۆمان ناکرێ ئەو شوێنەی کە دووپشکەکەیان مارەکە پێوی یا و زۆر زۆر بە تونیی بەسن ئەڵێ بۆی چوزانم خوێن نەچێ بۆ ناو بەشەکانی ئەوە یەکێکە لە خراپترین شتەکان. بۆ هەموو فریاگوزاریەک ئەبێ هێمنی خۆت تێک نەی بۆی هێمنی نەخۆشەکەت بەڵام لە هەموویان زیاتر مار و دووپشکە نابێ ئەو کەسێک کە لەگەڵیت یعنی زیاتر با بڵێن کەسەکەت بترسێنیت چونکە لەگەڵ ترسەکە لیانی دڵی زیایەکە ژەهرەکە زووتر بڵاوە بێتەوە هێمنی لەو کاتانەیە باشترین شتە پارێزبەندی ترین شتە لە پاشان خۆت نەشڵەژێنی بۆی توشبووەکەمان چارەخوازەکەمان ئەو کەسەی کە بەرکەوتووە نەشڵەژێ بە شڵەژانی ئەو بە ترسانی ئەو لیانی دڵی زیاکە سوڕی خوێن زیا بێت زووتر ژەهرەکە بڵاوە بێتەوە ئەمە یەکەم خاڵ دووەم ئەگەر کرا لەو شوێنە بیشۆیت بە ئاو ئەگەر سابونیش هەیە بە ئاو سابون بشۆرێت شوێنی پێوانەکە بۆی ئەو بەشە ژەهرەی کە ماوە لە دەرەوە لای بەریت دیسانەوە نەڕاتەوە ناو سوڕی خوێن و بەشێک ژارەکە کەم کەیتەوە لە پاشەوە بە پەڕۆیەکی پاک بیپێچە بۆی ئەو پەڕۆیەش کە کەوتووە سەر ئەو برینەی کە دروستی کردووە هەر ژارەکە بێ هەڵیمژێت ین کرد بە هیچ شێوەیەک نابێت سەرۆی برینەکە ببەستیت ئەوە یەکێکە لە هەڵە گەورەکان چونکە مەترسی دروست ئەکات لەسەر پەلەکە دوای تووشی ڕەشبوونەوە بێت چونکە بەشە خوێنی بۆ ناڕوا بە هیچ شێوەیەک نابێت بە چەقۆ و بە هەڵمژین و چونکە ئەوانەش لای خۆم بەکارن بە هیچ چونکە دیسانەوە لیانی دڵ زیاکە و ئەکات زووتر ژەهرەکە بڵاو بێتەوە لە پاشان بگرێتە نەخۆشخانە. چونکە لەوێ دژە ژەهر هەیە و بۆی ئەکرێت و. هەتا چەند کاتژمێر بۆ نموونە نەگەیەنرێتە نەخۆشخانە مەترسی لەسەر ژیانی ئەو کەسە دروست دەکا مامۆستا سیروان؟ خۆی ئەبێ بە زووترین کات بگەیەنرێ کاتێک نیە تۆ بڵێ چونکە بۆ نموونە کەسێک لە دەرەوەی شارە ڕێگایەکی دوورودرێژی لەبەردەمایە تا گاتە نزیکترین نەخۆشخانە ئەو کاتە چەند کاتژمێر پێویستە کا بە زووترین کات بگاتە ئەوێ؟ وەڵام، وەڵامدانەوەی لەشی کەسەکان جیاوازە، جۆری ژەهرەکە جیاوازە، تۆ ناتوانێ بڵێی لەوانەیە کەسێک بێتە نەخۆشخانەش و هیچ پێویستیشی نەبێ بەس هەر ئەبێ بێت. بۆی دڵنیا بینەوە ڕێکارەکانی بۆ بکرێت ئەوجا دڵنیا بینەوە لە سەلامەتی ئەوجا بڕاتەوە ماڵەوە نابێ بۆسێ بڵێ وەڵای من ئێستا بارێک پێوە یاوم هیچ مشکلەیەکم نییە هەتا بارودۆخی تێکەچێت ئەو کات خراپە بێت ئەو کات چارەسەرکردنی ناڕەحەترە بێ بۆیە هیچ کاتێکمان نییە بڵێن تۆ بێت لە سەعاتێکە بە زووترین کات هەتا زووتر بێ ژیانی پارێزراوترە با هیچ نیشانەیەکشی نەبێت بەڵام هەر ئەبێ بێتە نەخۆشخانە. بۆ نیشانەکان چی لە کەسەکانا دەرەکەوێ کاک سیروان لە کاتی پێوەیانی مار و دووپشکە؟ جگە لە شوێنی ئەو شوێنەی کە پێوان ئێستا دووپشک ئازارەکەی زۆر زۆر زیاترە شوێنی پێوەدانەکە بەڵام ئێمە کێشەمان لەگەڵ ئازاری شوێنی پێوەدان نییە مەترسیەکە کاتێک دروستە بێت کەسەکە هۆشی تێکەچێت هەست بێ بۆشەکە شوێنێک زیاتر لەنی سڕ بێت تووشی دڵە کوتە ئەبێت کەسەکە تووشی سەر گێژخواردنە بێ تووشی ڕشانەوە بێ ئەم نیشانانە باش نین لە کاتی پێوەدانا یاخود تووشی تەنگەنەفەسیە بێ ئەم نیشانانە نیشانەیەکی باش نین کاتی پێوەدان و مەترسی لەسەر ژیانی دروست بووە بەڵام ئەگەر ئەمانەشی نەبوو هەر ئەبێ بێتە نەخۆشخانە یانی یانی من داوا ئەکەم لێرەوە نابێ ئەو بۆسێ نیشانەکان نەبێ یان بارودۆخی تێک بچێت بە زووترین کات ئەبێ بگاتە نەخۆشخانە. باش جا مامۆستا سیروان یەکێ لە هاوکارانی ئێمە لە فەترەی پێشوو هەنگ پێوەی دابوو ژمارەیەکی زۆر بە ڕادەیەک کە دەستی جوان جوان ئاوسابوو دابوویان بە دەست بە پەنجەکانیەوە. ئێستا لای خۆمان هەندێک جار ئەم باوەڕە هەیە ئەڵێن بۆ نموونە ژەهرێک کە لەبەر هەنگ بچێتە جەستەوە خراپ نییە تەنانەت سوودیشی هەیە. هەر بەرگری جەستە زیا ئەکا. بەخوا ئیتر باوەڕی جۆراوجۆرمان هەیە. هەر بۆیە پێم وابێ نەچبووە نەخۆشخانە ئەوەنەی کە من زانیاریم هەبێ. خۆی تا چەند هەنگ لەوانەیە بیا بە کەسەکانەوە ئاساییە و ئەگەر بۆ نموونە ئا بەم ڕادەیە دەست ئاوسا، شوێنێکی جەستە لەبەر پێوەدانە زۆرەکە ئاوسا، ئەیان بە نیشانەیەکی مەترسیدار سەیرەکرێ؟ پێوەدانی هەنگ ڕاستە ئەو باوەمان هەیە، ئەو بیروڕا باوەی کە ئەڵێت مەترسی نییە، زۆرێک ئێمە هەموو حاڵەتەکان بە مەترسی نابینین، بەڵام ئێمە نازانین ئەم هەنگە نیشتووە بەسەر چییەوە، ئایا هیچ ژەهرێکی کەی هەڵنەگرتووە؟ هەر بۆ هەر مێروویەکی کەش، یانی تۆ بەسیترین مێروو ئەگەر پێوەی یای تۆ بێ بزانیت ئەم مێرووە لەوانەیە وەکو خۆی زیان بەخش نەبێ بەڵام ئەکرێ بەسەر شتێکەوە بەسەر ژەهرێکەوە ئەمە بێتە هۆی زیان گەیاندن پێمان و لە کاتی ئاوسانا ئەبێت سەردانی نەخۆشخانە بکرێت هەرچیەک پێوە یابیت چونکە کە ئاوسێت دیارە مشکلەیەکمان هەیە لێرە دیارە سوڕەکە و سوڕی خوێنەی کە هەیە چالاک نیە بە باشی تایە و مەترسی بۆ ئەو شوێنە دروستە بێ بۆیە سووربوونەوە ئاوسان، هەناسەتونی، ئەوەی کە پێڵێن با بڵێن حەساسیەت، هەموو ئەمانە بێ سەردانی نەخۆشخانە بکەن ئەگەر هۆکارەکەی زانراو بێ یاخود نەزانراو بێ. باشە مامۆستا سیروان شتێکی تر هەیە ئەویش لوت پژان یاخود خوێنبەربوونی لوت زۆر کات ئەمە ڕوئەیات لەلای خۆمان و بەتایبەتریش لە مناڵانیشا ڕوئەیات ئەبێ لەو کاتانەیە چی لە مناڵ بکرێت یاخود چی لە گەورەکان بکرێت هەر کەسێک بۆ نمونە هەیە سەری ئاوا بەرزەکاتەوە ئەڵێ بۆی کە خوێن زۆر نەیەتە خوارەوە بابەتێکی تر هەیە جۆرێک تر هەیە ئەڵێ نا ئەمە ئەو خوێنە پیسە هەمووی بێتە خوارەوە یعنی ئەبێ کام ڕێگایان دروستترین ڕێگای ئەمە وەکو فریاگوزاریکی سەرەتایی ئەنجامی بین خۆشمان بۆ خۆمانەکەین زۆر کات. بۆ هەموو لوت پژانێ کەسەکە بێ سەری بێنێتە پێشەوە نەرمایی لوتی بگرێ بەم شێوازە بەم شێوازە بۆستێت نە بۆ پشتەوە چونکە چوونە سەر بۆ پشتەوە خوێنەکە ئەڕواتەوە ناو با بڵێن گەدەت و ئەچێتەوە ناو بۆری هەناسەت و ئەوە و بۆ پێشەوەش ئەگەر دەستت نەیگریت هەموو خوێنەکە یەتە خوارەوە بە بەردەوام خوێنبەربوونەکە ناوەسێت بە گرتنی ئێرەت ئەو خوێنەی کە لێرە کۆبێتەوە پەستانێک لەسەر برینەکە دروست ئەکات واکا خوێنەکە بوەستێت. لا ناگە پرسیارەکەو لەبیر وەڵامەکەو لەبیر نەچێتە کلێنێکسی تێکەن بۆ نمونە ها لەبەرەوەی کە ڕایگرێ. دوو لۆکاکە نەلوتیان موهیم ئەوەیە سەرت بۆ خوارەوە بێت و لێرە ڕایبگریت تۆ کە لە ماڵەوە هیچ شتێکت لا نییە باشترین شت دەستی خۆتە چونکە لێرە تۆ تەواو بە هیچ شێوەیەک ڕێگە نای خوێن بێتە دەرەوە. ئەگەر لە کاتی خەوا بۆ نمونە ئەم لوت پژانە ڕووبا تۆ بەیانی کە هەڵەستی چوزان بینیم کە سەری نەکەوت سەر جێگاکەت باشتر وایە ئەگەر جارێک زیاتر بوو سەردانی دکتۆر بکەیت چونکە تۆ خوێن بەربوونەکە وەستاوە و بەیانیش کە هەستاوی هەموو شتێک نۆرماڵە ئەتوانی بچی بۆ لای دکتۆرێکی قوڕگ و لوت و گوێ بۆی فەحسێکت بۆ کە ئایا بزانێ هیچ موشکیلەیەکت هەیە لێرە هیچ دەمارێک ئەوانەشی کە زۆر بە بەردەوام با بڵێن تووشی خوێنبەربوون ئەبن هەنێ جار کەویان بۆ کرێ و هەنێ جار بیریشمان نەچێ بە هۆی نەخۆشیەکی درێژخایەنەوەیە بۆ نمونە زەخت فشاری خوێن بەرز ئەبێت ئەبێتە هۆی لوت پژان بەڵام وەکو فریاگوزاری سەرەتایی تەنیا نەرمایە لوت ئەگری سەر و بۆ خوارەوە ئەبێت ئەوە باشترین چارەسەرە بۆی. باشە مامۆستا سیروان نەخۆشیە درێژخایەنەکان تا چەند کاریگەریان هەیە لەسەر هەندێک لەم بابەتانە بۆ نمونە برین ئەو کەسانەی کە نەخۆشی شەکرەیان هەیە بە تایبەتتر ئەوانە ئەبێت چۆن مامەڵەیان لەگەڵا بکرێت چونکە ئەزانین ئەوانەی کە شەکرەکەیان کۆنترۆڵ نەکراوە ڕەنگە زۆر کات ئەو برینەی جەستەیان هەروا بە ئاسانی لە چاو کەسێکی ترا باش نەبێت و ساڕێژ نەبێ. خۆی کۆمەڵی هۆکارمان هەیە بۆ برین، تەمەن کاریگەرە، نەخۆشی درێژخایەن بەهەمان شێوە کاریگەرە چ شەکرە لە هەمووی زیاتر و زەختیش، ئەمانە وائەکەن برین درەنگ چاک بنەوە یانی زوو با بڵێم مەرحەلەکانی چاکبوونەوەی تێنەپەڕێ و کاتی زیاتری ئەوێت بەڵام شەکرە لە هەموویان زیاتر وەک ئاماژەت پێکرد چونکە شەکر لە ناو شوێنی برینەکە بێت و واکا برینەکە درەنگ باش بێتەوە. باشە کەسی وا هەیە لە پڕا زەختی دابەزیوە شەکرەی دابەزیوە دراوە بە عەرزە لەسەر خۆ چووە لەم کاتە بۆ ئەو کەسانە چی بکرێت زۆر جارەها قاچی بەرز ئەکەنەوە ئاو خوێ قەناوێکی بۆ ئەگرنەوە بەڕاستی. بۆ هەموو کەسێک بۆ فریاگوزاری ئەگەر ئێمە با نمونەکە وا بێنین لەم هۆڵە ئەچینە دەرەوە کەسێک کەوتووە ئەیبێنیت ئێمە نازانین چیە کۆمەڵێ خاڵ هەیە یەکەم شت safety ە سەلامەتی خۆمان و سەلامەتی کەسی توشبوو. ئەگەر تۆ لە شوێنێکی داخراوە بی گومانەکەی بۆ نمونە سەرچاوەی کەسەکە کارەبا گرتبێتی لەوانەیە پێوەدانێک بێت لەوانەیەک مادەیەکی کیمیاوی شتێک غازێک شتێک ڕژابێت بورابێتەوە تۆ بێت دڵنیا بیتەوە لەم سێشتە بۆ بۆی خۆشت لەسەر مەترسی نەبیت وەگەر لەسەر بۆنەوە لەسەر شەقام بەداخەوە ئیسا ئێمە ئەیبینین قەرەباڵخێکی زۆر دروستە بێ جەنجاڵێکی زۆر کە هەموو ئەوانەشی کە فریاگوزارەکە لەوێ پێشکەشەکەن لە مەترسیان. چونکە ئەکرێ سەیارەیەکی کە حادیسەیەک کە هاتوچۆ ڕووبات و کەسەکە کێشەیان بۆ دروست بێ. بۆیە یەکەم شت safety یە بۆ هەر کەسێک. دووەم وەڵامدانەوەی پێڵێن. وەڵامدانەوە ئەگەر بە نموونە بەم شێوازە هەردوو شانەی ڕاوەشێنی یاخود لێی ئەی بە تونی بانگێکەی کاکە کاکە دادە دادە بزانی ئایا وەڵام ئەیاتەوە؟ جاری وایە زلەی لێ ئەیەن. نا بەس سەر شانەکانی بەس سەر شانەکانی بەم شێوازە کاکە کاکە دادە دادە لێ بۆی بزانین کەسەکە وەڵاممان ئایەتەوە خۆ ئەگەر وەڵامی یایەوە بەپێی وەڵامەکەی ئەو بزانین بۆچی لێرە کەوتووە بزانین چی پێویستە بۆ یەکەین ئەگەر وەڵامی نایەوە ئێمە ئەچینە سەر یەکەمان هەیە پێوتێ ABCD A مەبەستمان لە ڕێڕەوی هەناسەیە airway airway چۆن ئەکەین بە دوو تەریقە سەری بەرز دەکەینەوە چەناگەی بۆ پێشەوە بۆی ڕێڕەوی هەناسەی بکرێتەوە ئەمە تەریقەی یەکەمە بۆ هەموو کەسێک تەریقەیەکشمان هەیە بۆ ئەو کەسانەی کەوتنە خوارەوەیان هەیە یاخود گومانمان هەیە حەپلی شەوەکیان یاخود بڕبڕەی پشتیان ئەزێتی بووە بە شێوەیەکی کە بەم شێوازە ئەبێ بەم دوو پەنجە ڕێڕەوی هەناسەی بکەینەوە بۆ؟ لەبەرئەوەی هیچ جوڵەیەک لە ملی ڕوونەیە. ئەگەر زەختێکی پێکەوتبوو، ئەگەر شکاوێکمان هەبوو، ئەگەر برینارێکی کەممان هەبوو، ئێمە زیاتری نەکەین. ئەو جوڵە دووبارە کەیتەوە ئەرکێشی مامۆستا سامەد. ئەم پەنجانە لێرە دانێین، بەم دوو پەنجەش چەناگەی بۆ پێشەوە. یانی دەمی بکەینەوە؟ بەڵێ بەڵێ. ڕێڕەوی هەناسە یەکەم شت لە دوای ئەوەی سەلامەتیمان ان کرد و هیچ وەڵامێکی نەبوو ئەبێ هەناسە چونکە ئۆکسجین سەرەتایی ترین شتە ئەوە ئەبێ ڕێڕەوی هەناسەی بکەینەوە پاشان کە ڕێڕەوی هەناسەمان کردەوە ئەچینە سەر هەناسەیانی سێری سنگەکەی گوێ لە گوێ خێنە لای دەمی گوێ لە دەم یەگرین ئایا بزانین ئەم کەسە هیچ هەناسەیەکی هەیە؟ جاران ئاوێنەیان ئەکرد بە بەردەمیەوە بزانن هاکە. نا نا کە گوێمان خست و سەیر ئەگەر سنگی بەرز بووە کەواتە کەسەکە هەناسەی هەیە. ئەگەر هەستمان بە هەناسەی کرد بە گوێمان دیسانەوە ئەزانین کەسەکە هەناسەی هەیە پاشان ئەڕۆینە C کە سوڕی خوێنە بزانین کەسەکە لێیانی دڵی هەیە و پاشان بۆ هەموو ئەوانی کە بەڵام وەک وتمان سەلامەتی خۆمان زۆر زۆر گرنگە من لێرەوە ئەمەوێ ئاماژەش بەوە بکەم زۆر کات بە هەڵە خۆشتان لە سەرەتا ئاماژەتان پێ کرد بە هەڵە جوڵەکردن کەسەکە خراپتر ئەکات لە دەرهێنانێکی لە ناو ڕووداوێکی هاتوچۆ کاتێک کە ڕایەکێشن لەوانەیە شکاویەکەی زیاتر بکەن لە بۆ سوتاویەک کە هەویر و کە مەعجونی دان و شی لێدەن وا ئەکەن چارەسەرەکە تاخیرتر بێ بۆیە ئەگەر بە هەڵەش فریاگوزاری سەرەتایی بکەین بارودۆخەکە خراپتر ئەکەین لە باتی ئەوەی باشتری بکەین. باشە کاک سیروان بۆ نمونە ئەگەر کەسێک ئێستا لە ماڵەوە بینەری ئەم بەرنامەی ئێمە بێت تۆ ڕێنمایی بکەی سەرەتاترین شت لە فریاگوزاری سەرەتایی یا کە ئەبێت فێر ببین یانی ئێمە بە گشتی ئێمەی هاوڵاتیان ئەبێت چ شتێکە کام لەم بابەتانی کە بەڕێزت باست لێوە کرد لە هەمووی گرنگترە کە ئێمە بیزانین و شارەزاییمان هەبێ لەسەری. هێمنی خۆت تێک مەیە سەلامەتیش لەبەر چاو بگرە ئەگەر بە من بڵێ ئەو دوو خاڵە هێمنی خۆت یانی جار وایە زۆربەی کات شتەکان کە لە ماڵەوە دروست ئەبێت مناڵێک کە ئەکەوێت لەوانەیە توشی برینێکی بچوک بێت سەری برینار بووە ئەو دەوروبەرەی فەوزایەک دروست ئەکەن مناڵەکە ترساوە توشی خوێن بەربوون بووە یانی جاری وایە بەشێکی بچوکە هەموو سەریان گرتووە هێشتا هەر خوێنیش یەت تۆ وا هەستەکەی هەموو گیانی برینێکی زۆر گەورەیە کە سەیرەکەی برینێکی زۆر بچوکە بۆ بەو ترس و شڵەژاوێ هەم مناڵەکە ترساوە هەم ئەو کەسەی لەگەڵێتی ترساوە وای کردووە بارودۆخە ئاڵۆزتر بێت. ناتوانی بڕیارێکی دروستیش بێ وەنیە مامۆستا سیروان؟ نەک بڕیاری بڕیارێکی هەڵە دراوە بڕیاری دروست ئەوەیە بۆستیت بە هێمنی سەیرکەی بزانی چ شوێنێکە پەستان لەسەر شوێنی برینەکە دانێ موهیم ئەوەیە کەسەکە مانای ژیانی تیایە مناڵەکە قسەت لەگەڵەکە هۆشی هەیە ئێمە زیاتر لە گیان لەدەستدان ئەترسین برینێکی بچوک لەوانەیە تەقەڵێکی بوێت یاخود نەوێت لە نەخۆشخانە بە پێنج دەقە هەموو شتەکان تەواو بێ بەڵام کە گەشتوون حەتا جارێ مەترسی ئەخەنە سەر خۆیان لە ڕێگایە بە شێوازێکی نادروست سایەقی ئەکەن کە لە کاتێکا ئەو شتەی پێویست نییە هێمنی و پاراستنی خۆت و ئەو کەسەی کە توش بووە زۆر زۆر هاوکارە بێ بۆت. کەواتە ئەبێ هەر بە خۆمان بڵێین هێور بە لەم کاتەیا زۆر زۆر بە خۆمان بەو کەسەشی چارەسەری پێشکەشەکەین یانی با وا تەمەنای ئەوە ناکەین بەڵام مناڵەکانمان بن تۆ مناڵ خۆی ئەترسی ئەگەر خوێنێک ببینێ خۆ ئەگەر تۆش بە دوو سەوت بەرز کردنەوە و بە ئەوە بکەیت زیاتر ترساوە. جا گەر بێت و خوا نەخواستە ئەوەی لە لایەوەیەتی ئەو کەسە ڕووداوەکە بۆی ڕوودا بۆ نمونە کەسی وامان هەیە خوێن ئەیگرێ فۆبیای خوێنی هەیە ئەترۆ لەو کاتەوە ئەوانەشمان هەیە دانێ بێ ئەو هێور بکاتەوە مامۆستا سیروان یەک خاڵ هەیە کەسی وا هەیە خوا نەخواستە کاتێک کە ڕووداوەکە بۆی ڕوویداوە کەس بە دەوروبەریەوە نییە لەم فەترە یەکێک لە ئەم فەترەی بۆ هاوکارانی ئێمە تخوا نەهاتووە گرەوە نەبیرەکەمەوە ئەڵێت لە پڕا بارودۆخی تەندروستی تێکچووە خۆی خۆی گەیانووەتە. نەخۆشخانە. لەم کاتە ئەگەر کەسەکە کەس بە دەوروبەریەوە نەبوو، بەڵام هۆشیارییەکی تا ڕادەیەکی هەبوو، پێویستە کات چی بکات؟ بارودۆخ تێکچوون یانی بمبورە بەڵام بە پێی کەسەکان. پێم وابێ مار پێوەدان بوو، دووپشک پێوەدان بوو بۆیە بارودۆخی تێکچوو. وەک ئاماژەم پێکرد پێشتریش لە هەموو پێوەدانەکانا بە تایبەتی مار و دووپشک لە وڵاتی ئێمەیا زۆرن و ناشزانین چەندیان ژەهراوییە، بە بێ هیچ نیشانەیەک تۆ سەردانی نەخۆشخانە بکە. باش. مەوەستە تاکو نیشانە لێ دەرکەوێ بارودۆخت تێک بچێت. چونکە هەموو ژەهرێکیش ڕاستە مەناعەی ئێمە لەگەڵ جۆری ژەهرەکە کاریگەری وەڵامدانەوەیان ئەبێت کاتی پێویست ئەبێت. باشتریش وایە تەلەفون بکەیت. تەلەفون کە بۆ 122 تەلەفون کە بۆ کەسێک کە گەر خۆشت بێ لە شوێنێکای لە باخێکای بە تەنیای گومانیش بکەیت نەک ئەوەی پێوە یاوی گومانەکەی شتێک پێوە یاوی نازانی مارە دووپشکەوە تۆ احتیاتی خۆت بکە تەلەفۆن بۆ تیمەکان بکات شۆفێری نەکات چونکە تۆ نازانی یان لەوە هەمانە سنگی ئازاریە بێت تووشی سنگ ئێشەیەکە بێ خۆی شۆفێرەکە لەوانە بێ بە جەڵدا چونکە ئەم سێکە لە نیشانەکانی جەڵدەی دڵ سنگ ئێشەیە. لەوانەیە تووشی ڕووداوێکی هاتوچۆ بێت، بۆیە باشتر وایە تەلەفون بۆ تیمەکان بکات یاخود تەلەفون بۆ کەسێکی بکات کەسێک کە ئەو بگەیەنێتە باشە هەر نەخۆشخانە. باسی مار و دووپشکتان کرد وەڵا با پرسیاری کەم لە مێشکا بوو بیکەم کاک سیروان ئەگەر کەسێک جارێک یان بۆ چەند جارێک دووپشک یان مار پێوی یابێ ئەمە چ جیاوازیکی هەیە لە چاو کەسێکا کە یەکەم جار پێوی یابێت ئەشێت ئەم کەسە جسمی خۆی جەستەی خۆی بەرگری بەرامبەر بەو جۆرە ژەهرە دروست کردبێ یاخود لە مار و دووپشکا شتی وا نییە یەکەم جار و چەند جارێک هەر وەکو یەک وایە. یەکەم جار و چەند جارێک تۆ هەبێ هەر وەک یەک وابێ بۆ هیچ بەڵگەیەک نییە ئینجا هەموو ژارەکانی مار یەک جۆر نییە ئەو دژە ژارەش ئەکرێت چەند با بڵێم دژە ژارێکە بۆ چەند نەوع مار. بەو هیوایەی ئەو جۆرەشی تیا بێت. یانی تۆ بۆ نموونە حسابی ئەوە کراوە لە کوردستانا 200 جۆر ژەهر هەیە، دژە ژەهرێک هاتووە 200 جۆری تێیە، ئەمە تەنیا نموونەیەکە، بەڵام ئەکرێ ماری شوێنێک کە پێوەدانێکی بەم دژە ژەهرەی ئێمە باش نەبێت. بۆیە تۆ نابێت بڵێی جارێکە من دووپشک یا مار پێوە یاوم، جسمم لەگەڵ ژەهرەکە ڕاتوە ناچمە نەخۆشخانە نا ئەوە هەڵەیە. لەلای خۆمان شتێکی تر هەیە بۆ نمونە کەسێک کە بێ هۆشە بێ کە ئابورێتەوە زۆر کات بۆی کە هۆشی بێتەوە بۆن یەن لە نزیکی لوتی و ئەمانەی ئایا بۆن هیچ کاریگەریەکی هەیە لە هۆش هاتنەوەی کەسەکان؟ کەسێک کە وەک ئاماژەم پێ کەسێک کە بێ هۆشە بێت تۆ ئەبێ لە ڕێگەکانی ژیانەوە لە هەناسەیانی لێیانی دڵی بزانی ئەمانەی هەیە ئەگەر ئەم ئەمانەی هەبوو ئەگەر ئەمانەی هەبوو ئەو کات کەسێکی پزیشکی ئەتوانێ ئەگەر بۆ نمونە زەختی دابەزی بوو کەسەکە خۆی ئەزانی پێشتر زەختی دابەزیوە قاچی بەرزەکرێتەوە پشتی تەختە بێ بۆی ئەو خوێنەی لە قاچیایەتی بگەڕێتەوە بۆ دڵی و زیاتر بێهۆشەکەی بەوەی خوێن کەم چوە بۆ مێشکی یان کەسێک کە وتت ئێستا کە خوێن ئەیگرێت چی بکەین؟ دیسانەوە قاچی بەرزەکەینەوە چونکە ئەم کەسە تووشی جۆرێک لە شۆک بۆ neurologic shock ی پێڵێن دەمارەکان با بڵێم مولولەکان فراوانە بن خوێن باش ناگەڕێتەوە بۆ دڵ و بۆ مێشک قاچی بەرزەکەیتەوە چونکە گەر کەم خوێنش لەناو قاچ بێ مشکلەمان نییە بەڵام مێشک زۆر زۆر هەستیارە بە نەبوونی ئۆکسجین و با بڵێن بە نەبوونی سۆڕی خوێن. باشە مامۆستا سۆران ئێوە وەکو تیمەکانی فریاگوزاری لە کاتێکا کە ئاگادار ئەکرێنەوە ڕووداوێکی گەورە هەیە لە کاتی ڕووداوە گەورەکانا ئێوە یەکەم کەس فریای کێ ئەکەون بۆ نموونە کەسێک کە زۆر هاوار ئەکا و داوای یارمەتی ئەکا یاخود کەسێک کە هیچ هۆشی نەماوە و کەوتووە لەو شوێنەیە بەدەم کامیانەوە ئەچن یەکەم جار؟ خۆی ئێمە پرەنسپلێکمان هەیە پێی وترێت triage چۆن پۆلێنێکەیت لە پۆلێنەکە چوار ڕەنگمان هەیە. کاتێ تیمەکانە چەن کەسێک کە زۆر هاوارەکە لە ڕوانگەی ئێمەوە زۆر باشە ئەوە ئەگەر بە پێی برینەکانە من نامەوێ زۆر بچمە ناو وینەکەوە سەوزی ئەیەنێ بەو پێی کە تۆ ئێستا وێنات کرد بۆ من و کەسێک بۆ نمونە من ئەڕۆم و یەکسەر یە بۆ لام لۆ چێ تەنیا برینێکی کەم لە قۆڵی هەبێ ئەمە سەوزی پێ ئەیت و ناچی بەلایە. واتا هۆشیارە. ئەو کەسەی کە زیاتر پێویستێتی برینێکی گەورەی هەیە لۆ چێ تواناشی نەبێ هاوار بکا. هۆشێکی کەمی هەیە بۆ برینێک لە ڕانی بێ یا لە سکی بێت یاخود کەسەکە لەوەیە کە ئیتر گیان لە دەست بات بەڵام هێشتا هەناسەی هەبێ ئەم کەسە پێش هەموو کەس خزمەتگوزاری پێشکەش ئەکرێ. باشە وەکو دوا پرسیاری منیش لە بەڕێزت مامۆستا سیروان بەداخەوە حاڵەتی جەڵدە، سەکتەی، ئەمانە ڕوو ئەیا لە کەسەکانە زۆر جار لە ماڵەوەیە لەم کاتانەدا چیویان بۆ بکرێ بۆ نمونە من بیستومە ئەڵێ ئا ئەم سەرپەنجانەی بە دەرزیەک کون بکەی بۆی کە خوێنەکە لێی بڕوات ئەمە تا ڕادەیەک یارمەتی دەرە ڕێگە زانستیەکە جەنابت دەزانی بەڕێزت پێمان بڵێ. ڕێزم هەیە بۆ وێنە بەڵام ئەوە هیچ بنەمایەکی زانستی نییە. ئا لەلای خۆمان زۆر جار هەوڵدەدرێت یارمەتی بدرێت بۆیە ڕێکار کوردەواریانە گیرێتە بەر. جەڵدە بێت کە ئێمە ئەڵێین با بڵێن وەستانی دڵ، جەڵدە گەر بە وەستانی دڵ پێناسە بکەین پێویستە کات با بڵێن procedure ێکمان هەیە حاڵەتێکمان هەیە کە پێوتێ بوژانەوە. بوژانەوەی هەناسە و دڵی بۆ بکەین. ئەو کەسە هەناسەیانی نییە، لیانی دڵیشی نییە. ئێمە ڕێڕەوی هەناسەمان کردەوە، گوتم بە ڕێڕەوی هەناسەی ئەکەیتەوە، سەری بەرز ئەکەیتەوە بەم شێوازە، چەناگەی بۆ پێشەوە، بۆی ڕێڕەوی هەناسەی کراوە بێت، پاشان دەست ئەکەی بە شێلانی سنگی. شێلانی سنگ یەعنی چۆن؟ بە جلەکان لابەیت. باشە. باشتر وایە لەم لاوە بێ. عەفوم. لە لای چەپی دەست ئەخەینە لای چەپی تۆزێک بە جلەکانەوە. ڕاستەکەی. بەم شێوازە بەڵام بەستوونی نابێ هیچ جوڵەیەک لێرە بێ سی شێلان سی جار شێلان دوو هەناسەی پێین بۆ کەسێکی پێگەشتوو سی شێلان با لەسەر ئەژنۆ دانیشین لە تەنیشتی بۆی مسەیتەر بین هیچ شکانەوەیەک لە قۆڵا نەبێ سی جار بۆ چوار بۆ پێنج سانتیم ئەبێ قۆڵ بێت سی جار سنگی بۆ شێلین دوو هەناسەی پێین بەم شێوە بەردەوام بین هەتاکو ئەمبڵانس و تیمەکانی فریاکەوتن ئەگەن ئەمە بۆ کەسێک دڵی وەستا بێت بەڵام ئەبێت دڵنیا بین کە دڵی وەستاوە چۆن دڵنیا بین؟ چێکەکەین بۆ ئەوەی بزانین ئایا لیانی دڵی هەیە لێرە بەم دوو پەنجە ئایا وەک وتم سەیرەکەین بزانین هەناسە ئەگەر هەناسە نەبوو. هەر لێرەوە ئەزانن یان لێرەشەوە کرێ؟ بۆ کەسی پێگەشتوو لێرە باشترینە لە هەموویان بەقوەترە لەو حاڵەتانەی کە کەسەکە تووشی بێهۆشێ بێت ئەگەر لێرە هەستی پێ نەکەی لە شوێنەکانی کە هەستی پێ ناکەی بەڵام بۆ مناڵ ئەتوانین لێرەش بیکەین. زۆر باشە دەست خۆش بە مامۆستا سیروان سوپاس بۆ زانیاریەکانی بەڕێزت ماندوو نەبی دەست خۆش بێت سوپاس بۆ تۆ. سەحەری.